سڵاوتان لێبێ و ئێوارەتان باش. لە بەرنامەیەکی نوێی کورسات تەندروستی گەڕاینەوە لاتان بە هیوای ئەوەی کۆمەڵێک زانیاری و تەوەری تەندروستی باش و پڕسوودتان پێشکەش بکەین. ئەلەند سڵاو سڵاو لە تۆش تەندروستی ڕۆژهات چۆنە؟ تەندروستی چۆنە تۆ زۆر باشی سوپاس. هیوادارم هەر باش بی زۆر سڵاو لە سوپاس. بینەرانی خۆشەویست ئەمڕۆش لەگەڵ ڕۆژهاتە کۆمەڵێک بڕگە و بابەتی زۆر جوانتان پێشکەشەکەین لەگەڵمانە بمێنەوە تا کۆتایی بەرنامە لەبەرئەوەی بابەتی ئەمڕۆمان زۆر زۆر گرنگ و زۆر جیاوازە جا ڕۆژهات خۆ پێمان بڵێ بابەتی ئەمڕۆمان چییە؟ سەرەتا پێش هەموو شتێک با پشکنینێکی شەکرە دەست پێکەین. باش. ئەمڕۆ خواردنت چۆن بووە؟ ئەمڕۆ بە گشتی باش بوو. یانی شتی نزیکەی باشت خواردووە؟ دوو ژەم خواردووە و لە نێوانەکانیشا هەنێک شتم خواردووە بۆیە ئەمڕۆ ئەی ئەتوانم لەگەڵ بڵێم. شیرینیا چۆن بووی ئەمڕۆ؟ کەم. بە گشتی شیرینیم وا شیرینی نەخواردووە. زۆر ئەخۆیت؟ بە گشتی ڕەنگە لە هەفتەیەکا جارێک جارێک بیخۆم. ئێ باشە ئەویش لە هەفتەی کۆبوونەوەیەکی جارێک یانی خێزانییە. باشە. بەڵێ زۆر زۆر باشە. باشە. حەزەکەی با دەست بکەین بە فەحسەکە. یەڵا بۆ نا. بزانین چۆن دەرئەچێت. باشە. پێشتر ئەم پشکنینەوە ئەنجام ماوە؟ پێشتر کردوومانە ئەمە. تا ئێستا هیچ کێشەو هەبووە؟ تا ئێستا ئەوەنەی پێش وەختە یان شتێک؟ لە شەکرەیا کێشەم نەبوو هەرچەنە پێم وابێ لە بۆماوەیی لە خێزانی ئێمە شەکرەی جۆری دوو هەیە بەڵێ. بەڵام تا ڕادەیەک من باشم تا یانی ئێستا. پشکنینت کردووە بەڵێ بەردەوام بەڵێ. بۆ دڵنیایی. پێویستە بینەران بزانن چونکە ئەم جیهازە زۆر کەس لە ماڵەوە بەکاری ئەهێنێ سەرەتا پێش ئەوەی بڕێک لە خوێنەکە وەربگری شوێنی بەکارهێنانی دەرزیەکە تاقیم بکەن چونکە ئەگەری زۆرە لە ڕێگەی ئەمەوە بەکتریا و بۆ بگوازرێتەوانە تۆزێک پەنجەکە بەم شێوازە ئەگرین ئەگەر هاوکارانم یارمەتیم بن بیهێننە پێشەوە ئینجا وەری ئەگرین خوێنەکە خینە سەر جیهازەکە دووبارە وێسرین دەست خۆش چاوەڕێ ئەکەین تاوەکو جیهازەکە پشکنینەکەمان بۆ دەرئەخات زۆر بەدڵم نییە ئەلەندەوە چییە چی خواردووە ئەدەی 116 دەرچووە باشە چکە خۆ دەزانی نزیکەی کاتژمێرە پێش ئێستاش نامان خوا ڕەنگە هی ئەوە بێت چکە ڕێژەکەش زۆر بەرز نییە ڕۆژهات نا زۆر بەرز نییە گەر تازە نانە خواردبێ ڕاستە زیاتر 90 تا سەودە ڕێژەیەکی ئاساییە بەڵام ئێمە ژۆنە نابێ نانمان خواردوە بۆیە تا ڕادەیەک باشە. هەر پێویستیشە لە دوای نان خواردن بە دوو کاتژمێر ئینجا پشکنینەکە ئەنجام بدرێت. بێگومان ڕاستە. ڕۆژهات تۆ پشکنینێ بۆ من کە منیش پشکنینێکی ئۆکسجین و لێدانی دڵ بۆ تۆ ئەکەم باشە. پەنجەیە تەواوە؟ تەواوە. کێشەی نییە هەچ کام لە پەنجەکان بێ وایە؟ کێشەی نییە. زۆر چاکە. ئەلەند لە ڕێگەی ئەم پشکنینەوە توانین چی دیاری بکەین؟ ئەم پشکنینە تایبەتە بە وەرگرتنی ڕێژەی ئۆکسجینی خوێن لەگەڵ ڕێژەی تێکڕای لێدانی دڵ. بێگومان ئێستا ڕێژە ئاسایەکانیشتان پێڵین کە چەندێک ڕێژەی ئاساییە و چەندێک نائاساییە. باشە. زۆر باشە ڕۆژهات ئەوەی کە لە پشکنینەکەی تۆوە بۆمان دەرکەوت ئۆکسجینەکەی نەوە و نۆیە کە ڕێژەیەکی زۆر باشە بە نزیکەیی خەستی ئۆکسجین لە خوێنا لە نەوە پێنجەوە تاسە زۆر زۆر باشە لێدانی دڵەکەشێ هەشتا و دوو هەشتا و سێ لەو نێوانەیە بوو کە ئەوەش ڕێژەیەکی زۆر باشە چکاویش ڕێژە ئاساییەکەی لە نێوان 60 تا نەوەیە بۆیە هەردوو پشکنینەکەو زۆر باش بوو. لەخوا بەزیابێت. ئەوە پیرۆزباییشم پشکنینەکەی تۆش لێ مادەم نانە خواردبوو ئەتوانین بڵێین عەیبی نەبوو عەیبی نیە باش بوو. عەیبی نیە عەیب و عارم لێمە دۆزەرەوە. زۆر باشە. باشە کەواتە بچینە لای بڕگە و بابەتەکانی تری بەرنامە. تەوەری ئەمڕۆمان زۆر تایبەتە ئەلەند باس لە کێشەیەک ئەکەین کە زۆربەی خانمان دەڵاڵێنن بەدەستیەوانە ئەتوانم بڵێم نەک تەنها خانمان پیاوانیش پیاوانیش بێگومان. باس لە هەڵوەرینی قژ ئەکەین بەڵێ. هۆکارەکانی چارەسەر لەگەڵ ئەوەشدا پزیشکێکی پسپۆڕی بەتوانامان لەگەڵا ئەبێت بەڵام سەرەتا با وچانێک وەربگرین و دەگەڕێنەوە لاتان. زۆر باشە کەواتە هاوڕیانمان لە کۆنتترۆڵ و پێمان ئەڵێن وچانمان نییە کەواتە یەکسەر ئەچینە لای هەواڵەکان کێشەمان نییە وچانمان نییە کەواتە ڕاستە خۆچینە لای هەواڵەکان ئەچینە لای هەواڵ یەکەمان هەواڵ یەکەمان باز لە بابەتێکەکە کە پەیوەندی هەیە بە هەڵوەرینی قژەوە ئەویش فشارە دەرونیەکانە لەم هەواڵە پێتان ئەڵین کە چۆن فشارە دەرونیەکان کاریگەری لەسەر هەڵوەرینی قژ دروست دەکەن با بچینە لای ناوەڕۆکی هەواڵەکە. توێژینەوەیەکی نوێی کلینیکی کە لە زانکۆی هارڤارد ئەنجام دراوە، پەردە لەسەر پەیوەندییەکی مەترسیدار لادەدات لە نێوان فشاری دەروونی درێژخایەن و وەستانی گەشەی قژدا. ئەم توێژینەوەیە کە ئەنجامەکانی لە گۆڤاری نەیچەر بڵاوکراوەتەوە، دەریخستووە هۆرمۆنی فشار واتە کۆرتیزۆڵ تەنها کار لە دەروون ناکات، بەڵکو ڕاستەوخۆ کار دەکاتە سەر ئەو خانە بنەڕەتیانەی بەرپرسن لە دروستکردنی تاڵەکانی قژ. هەر لە توێژینەوەکەدا دکتۆر سارا میڵەر، پسپۆری نەخۆشیەکانی پێست دەڵێت کاتێک مرۆڤ لەژێر فشارێکی دەروونی بەردەوامدایە، ئاستی کۆرتیزۆڵ لە خوێندا بە بەرزی دەمێنێتەوە، ئەمەش ئەبێتە هۆی ئەوەی ڕەگە خانەکانی قژ بچنە قۆناغی حەسانەوەی درێژخایەن و لەم دۆخەدا قژەکە نامرێت، بەڵام توانای گەشەکردن و درێژبوونی نامێنێت، ئەمەش دوای سێ بۆ شەش مانگ دەبێتە هۆی هەڵوەرینێکی زۆر. بەپێی توێژینەوەکە، فشاری دەروونی دەبێتە هۆی تەسککردنەوەی لوولە خوێنەکانی دەوروبەری ڕەگە خانەکان، ئەمەش وا دەکات ئۆکسجین و خۆراکی پێویست بە قژەکە نەگات. پزیشکان ئاماژە بەوە دەکەن کە قژ تەنها لایەنێکی جوانی نییە، بەڵکو ئاوێنەی تەندروستی ناوەوەی جەستەیە. ئەو کەسانەی بەهۆی کار یان کێشەی خێزانییەوە لە دڵەڕاوکێدان، بە ڕێژەی 60% زیاتر لە کەسانی ئاسایی تووشی تەنکبوونی قژ دەبن. و هەروەها ئامۆژگاری پزیشکان بۆ ڕێگریکردن لەم جۆرە هەڵوەرینە بریتییە لە ئەنجامدانی وەرزشی یۆگا، ڕێکخستنی کاتەکانی خەو کە دەبێت شەوان کەمتر نەبێت لە حەو کاتژمێر و وەرگرتنی تەواوکەرە خۆراکییەکانی وەکو مەگنسیۆم. پزیشکان جەخت دەکەنەوە لەوەی کە چارەسەری دەروونی و دوورکەوتنەوە لە سەرچاوەکانی دڵەڕاوکێ دەتوانێت لە ماوەی ساڵێکدا قژەکە بگەڕێنێتەوە دۆخی ئاسایی خۆی، بە مەرجێک زیانی هەمیشەیی بە ڕەگەخانەکان نەگەشتبێت. بێگومان خانمان بەوە ناسراون کە زیاتر لە پیاوان قەلەقیان هەیە زۆر بیر ئەکەنەوانێ تەنانەت وردە شتەکانیش لێکەیەنەوە ئەلەند ئەمە وای کردووە کە کاریگەری ڕاستەوخۆی هەبێت لەسەر تەندروستی قژ و پێستمان و هەر لە توێژینەوەکەشا باس لەوە کراوە کە کێشە دەروونیەکان و زۆر بیرکردنەوە بە یەکێک لە هۆکارە هەرە سەرەکیەکاندا ئەنرێ لە هەڵوەرینی قژدا. بێگومان ئەو قسەیە زۆر ڕاستە ڕۆشاد من ئەڵێم هەردووشی کاریگەری لەسەر یەک دروست ئەکات بە نموونە گەر کەسێک وەک خۆ وتێ فشاری دەروونی هەبێ ڕەنگە بەوەی ئەوە دووچاری هەڵوەرینی قژ ببێت لە هەمان کاتا ئەگەر کەسێک بە جۆرێ لە جۆرەکان قژی زۆر هەڵبوەرێ ئەمەش دووبارە واکات کە کەسەکە فشارێکی دەروونی لەلا دروست بێ بۆیە ئەم دووشتە هەردووکی پەیوەندیان بە یەکەوە هەیە توێژینەوەکەمان پێمان ئەڵێ ڕۆژهات ئەڵێ بەهۆی ئەوەی کە لە کاتی فشاری دەروونیە ئاستی کۆرتیزۆڵ بەرزەبێتەوە واکات کە بە جۆرێ لە جۆرەکان ئەو خانانەی کە بە ڕەگی مووەکان ناسراون یاخود بەرپرسن لە دروستکردنی قژ فرمانی ئاسایی خۆیان لەدەستێن، ئەمەش واکات بە تێپەڕبوونی کات قژەکە هەڵبوەرێ بێگومان. ڕاستە دائیمەن ئێمە لە زۆربەی هەواڵەکانمانە کە باسی دڵەڕاوکێ و هۆکارە دەروونیەکان ئەکەین یەکسەر ئەگەڕێینەوە بۆ لای کۆرتیزۆڵ لەبەرئەوە زۆر گرنگە هەموو کەسێک تا ڕادەیەکی کەمیش بێ کۆنترۆڵی قەلەقی و سترێس بکا لە خۆیا چونکە بەڕاستی کۆرتیزۆڵ کاریگەری لەسەر هەموو جەستە دروست دەکات. بەڵێ ئینجا هەواڵێکی ترمان هەیە باس لە تەمەن ئەکات گۆڕانکاری تەمەن هەڵکشانی تەمەن چ کاریگەریەک لەسەر قژ ئەکات چ لە ڕووی بەهێزی قژەکەوە بێ چ لە ڕووی ڕەگی مووەکانەوانێ بێ لەگەڵمانا بن بۆ ناوەڕۆکی هەواڵەکە. توێژینەوەیەکی فراوان کە لە زانکۆی تۆکیۆ بە هاوکاری پەیمانگای شاهانەی بەریتانیا ئەنجامدراوە، ڕاستی نوێ سەبارەت بە کاریگەری تەمەن لەسەر هەڵوەرینی قژ ئاشکرا دەکات. توێژینەوەکە دەریخستووە کە لەگەڵ چوونە تەمەنەوە نەک تەنها ڕەنگی قژ دەگۆڕێت، بەڵکو پرۆسەیەک ڕوودەدات کە پێی دەوترێت بچووکبوونەوەی ڕەگە خانەکان، کە تیایدا تاڵە قژەکان کورتتر و تەنکتر دەبن تا ئەو کاتەی بە تەواوی نامێنن. دکتۆر جەیمس ئەندەرسۆن، توێژەر لە بواری زانستی پیربوون ڕوونی دەکاتەوە. ئەو پێمان ئەڵێ لە تەمەنی سەروو 40 ساڵەکانەوە، کۆلاجین لە دەوروبەری ڕەگە خانەکانی قژا کەمەبێتەوە. ئەمەش ئەبێتە هۆی ئەوەی خانە بنەڕەتیەکان کە قژ دروست دەکەن بگۆڕرێن بۆ خانەی پێست. واتە ڕەگە خانەکان چیتر توانای بەرهەمهێنانی قژیان نامێنێت. ئەمە پرۆسەیەکی سروشتیە، بەڵام لە هەنێ کەسدا بەهۆی جێنێتیک و هۆرمۆنەکانەوە خێراتر ڕوودەدات. ئینجا ئەنجامەکانی توێژینەوەکە پێمان ئەڵێن کە پیاوان لە تەمەنی 50 ساڵیدا ئەگەری لە سایە پەنجایان هەیە کە تووشی هەڵوەرینی قژی پیاوانە بن، لە کاتێکدا لای خانمان ئەم ڕێژەیە دوای تەمەنی نائومێدی بەهۆی کەمبوونەوەی هۆرمۆنی ئیسترۆجینەوە بە ڕێژەیەکی بەرچاو زیاد دەکات. توێژینەوەکە ئاماژە بەوە دەکات کە تەمەن کاریگەری لەسەر سوڕی ژیانی قژ هەیە، قۆناغی گەشە کورت دەبێتەوە و قۆناغی هەڵوەرین درێژتر دەبێت. پزیشکان جەخت دەکەنەوە کە ناتوانرێت پیربوون بوەستێنێت، بەڵام دەکرێت خاو بکرێتەوە بە بەکارهێنانی دژەئۆکسانەکان لە ڕێگەی خۆراکەوە و پاراستنی قژ. ئەم مادانە لە تیشکی خۆر وەردەگیرێن کە دەبێتە هۆی پیربوونی پێستی سەر، هەروەها بەکارهێنانی ئەو شامپۆیانەی مادەی کافاینیان تێدایە یارمەتی چالاککردنەوەی سوڕی خوێن دەدات لەو پیاسکانەی کە تەمەن کاری لێکردوون، ئەمەش وەک هەوڵێک بۆ درێژکردنەوەی تەمەنی تاڵە قژەکان. زۆر باشە ڕۆشات هەموو توێژینەوەکان پێمان ئەڵێن کە لەگەڵ هەڵکشانی تەمەنە کۆمەڵە گۆڕانکاری بایۆلۆژی لە جەستەیا ڕوئەیات ئەم توێژینەوەیش پێمان ئەڵێت لەگەڵ هەڵکشانی تەمەنە ئەو جۆرە خانی کە پێی ئەوترێ ڕەگیم و بەرپرسە لە دروستکردنی تاڵەکانی قژ ئەگۆڕێت بۆ خانەکانی پێستی سەر ئەمەش واکات کە توانای نەمێنێ تاڵەکانی قژمان بۆ بەرهەم بێنێ یاخود پارێزگاریان لێ بکا، بەهۆی ئەمەشەوە بێگومان ئەو کەسانەی کە هەتا زیاتر بچنە تەمەنەوە ئەگەر چی لە گەنجیشا قژیان پڕ و بەهێز بووبێت واکات لە تەمەنێکی زۆرا ئەم قژە جوانەیان هەڵبوەرێت و وردە وردە پێستی سەریان دەربکەوێ. ڕاستە ئینجا لە توێژینەوەکەیا باس لە تەمەنی نائومێدی خانمان کرا. زۆرێک لە خانمان لەم تەمەنە ئەترسن بەڕاستی کە ئەگەنە تەمەنی چلەکانەوانەیە یەکەم شت کە بیری لێ ئەکەنەوە ئایا تەمەنی نائومێدی چۆن ئەبێ بۆیان لەبەرەی کۆمەڵێک نیشانەی ناخۆش لەسەر جەستەی ئافرەتەکە دروست ئەکا بەڵام خۆشحاڵانە ئێستا بەهۆی پێشکەوتنی زانستەوە ئەتوانین بڵێین کۆمەڵێک تەواوکەری خۆراکی هەیە کە نیشانەکان زۆر کەمتر ئەکاتەوە لەم کەسەیە تەبعەن هەموو ئەم نیشانانەش هۆکارەکەی ئەوەیە کە هۆرمۆنی ئیسترۆجین بەرەو کەمبوونەوە ئەڕوا بەڵێ ئەمەش حاڵتێکی ناخۆشە جەستەیان گەرم دایە هەڵوەرینی قژیان زۆر زیا ئەکا پێستیان زیاد لە پێویست وشکە بێتەوانە بەڵام وەکو باسم لێ کرد تاوکەری خۆراکی هەیە کە ئەتوانێت نیشانەکان زۆر کەمتر بکاتەوە ئەلای بەڵێ. جا هەواڵێکی ترمان هەیە باس لە ڤیتامین دی ئەکا من خۆم دەرمانسازم زۆریش حەزم لە ڤیتامین دیە بەڵام حەزەکەم تۆ دەست بکەی بە هەواڵەکە ئەم جارە. زۆر باشە ئەم هەواڵە پێمان ئەڵێت ئەڵێت پەیوەندیەکی زۆر بەهێز هەیە سەرنج بەن پەیوەندیەکی زۆر بەهێز لە نێوان هەڵوەرینی قژ و کەمی ڤیتامین دی ئێمە ڕۆژهات کە باسی کەمی ڤیتامین دی ئەکەین ڕاستەوخۆ بیر لە ئێسکەکانمان ئەکەینەوە بە تایبەتی کەسە بەتەمەنەکان زۆر کات ئەڵێ ڤیتامین دیم کەمە ئێسکەکانم لاوازە هەستەکەم دایمە ئێسکەکانم ئازاریان هەیە، بەڵام ئەم هەواڵە پێمان ئەڵێت ئەڵێ کەمی ڤیتامین دی بە تەنها بۆ ئێسکەکان نییە بەڵکو کاریگەری لەسەر هەڵوەرینی قژیش دروست دەکات. با بچینە لای ناوەڕۆکی هەواڵەکە و بزانین چیمان پێ ئەڵێ. لە توێژینەوەیەکی نوێدا کە لە زانکۆی جۆنز هۆپکینز ئەنجام دراوە، دەرکەوتووە پەیوەندییەکی ڕاستەوخۆ و پتەو لە نێوان کەمی ڤیتامین دی و هەڵوەرینی قژدا هەیە. ئەم ڤیتامینە زۆر جار وەک هۆرمۆنێک ناودەبرێت، ڕۆڵێکی سەرەکی دەگێڕێت لە چالاککردنی ئەو وەرگرانەی کە لە ناوڕەگی خانەکانی قژدان و بەرپرسن لە دەستپێکردنی گەشەی نوێ. هەر لە توێژینەوەکەدا دکتۆر ئێمیلی وایت، پسپۆری خۆراک و تەندروستی گشتی، دەڵێت، ڤیتامین دی کلیلێکی بنەڕەتییە بۆ خەبەرکردنەوەی ڕەگە خانە خەوتووەکانی قژ، کاتێک ئاستی ئەم ڤیتامینە لە خوێندا کەم دەبێتەوە، ڕەگە خانەکان ناتوانن بچنە ناو قۆناغی گەشەی نوێوە. ئێمە لە پشکنینی پتر لە 2000 نەخۆشدا بینیمان کە ئەو کەسانەی تووشی هەڵوەرینی جۆری ئەلۆپێشا ئەبن یان تەنکبوونی گشتی قژ، ئاستی ڤیتامین دیان لە ژێر سی نانۆگرامەوە بووە. جا ڕۆشا دەڵێت توێژینەوەکە زۆربەی خەڵک بەهۆی مانەوەی زۆر لە ژوورەوە و بەکارنەهێنانی خۆراکی دەوڵەمەند تووشی ئەم نوقسانییە دەبن. کێشەکە لێرەدا ئەوەیە کە کەمی ڤیتامین دی دەبێتە هۆی ئەوەی قژەکە زۆر ناسک ببێت و بە ئاسانی بشکێتەوە پێش ئەوەی بگاتە درێژییەکی دیاریکراو. هەروەها ئەم ڤیتامینە یارمەتی ڕێکخستنی سیستمی بەرگری جەستە دەدات. کاتێک کەم بێت ئەگەری هەیە سیستمی بەرگری هێرش بکاتە سەر ڕەگە خانەکانی قژ. هەر لە توێژینەوەکەشدا پزیشکان بە توندی هۆشیاری دەدەن لەوەی کە نابێت بەبێ پشکنینی خوێن دەست بە وەرگرتنی ژەمی زۆری ڤیتامین دی بکرێت، چونکە زۆربوونی زیانی هەیە. باشترین ڕێگە بەرکەوتنی ڕۆژانەی تیشکی خۆرە بۆ ماوەی پانزە خولەک لە کاتژمێرە گونجاوەکاندا و لەگەڵ خواردنی ماسی چەور و هێلکە. بۆ ئەو کەسانەی کە کەمییەکی زۆر توندیان هەیە، وەرگرتنی تاوکەرە پزیشکییەکان لە ژێر چاودێری دکتۆر دەتوانێت لە ماوەی سێ بۆ شەش مانگدا گەشەیەکی بەرچاو بە قژ ببەخشێتەوە. جا ئەلەند ڕۆژ نییە لە دەرمانخانە کەسێک نایان بۆلام بڵێ ڤیتامین دیەکی 50 هەزاریم بەرێ هەفتانە ئەیخۆم هەفتانە بیخۆ ئەڵێم پشکنینت کردووە ئەڵێ نا بس من هەر وا فێرم ئەبێ بیخۆم جا با ڕووی دەمم بکەمە بینەران ئەمە ئامۆژگارییەکی پزیشکییە، تکایە بەبێ ئەوەی ئەنجامێکی تەواوەتی پشکنینی خوێنت نەبێت بۆ ڤیتامین دی، ڤیتامین دی بەکارمەهێنە، جا ئەگەر بێت و هێزەکەی هەزار بێت یاخود 50 هەزار بێت و زۆر کەس هەیە بە دەرزی وەری ئەگرێ ڤیتامین دیەکە بەبێ ئەوەی پشکنینی کردبێ بێ ئاگایە لەوەی کە چەندێک ئەم ڕێژەی ڤیتامین دیە بەرز بێتەوانێ و بگاتە 50 وەکو وایە تۆ ڤیتامین دیەکە و یەک و دوو بێ ئێمە پێی ئەڵێن ژەهراوی بوونی ڤیتامین دی کاریگەری لاوەکی زۆر زۆر خراپ لەسەر جەستە و دروست دەکا بۆیە لە حاڵەتێکا ئەگەر کەمت هەبێ باشترە کە لەوەی لەو ڕێژەیە زیاترت هەبێ بۆیە زۆر پێویستە پشکنین ئەنجام بدرێ ئینجا دەست بکرێ بە ڤیتامین دی و بەکارهێنانی ڤیتامین دیش بە گۆترە نییە ناتوانانی بڵێ من 50 هەزاری ئەخۆم لەبەرەوەی ئاسانە بەکارهێنانی نەخێر ئێمە کۆمەڵێک پێوەرمان هەیە بۆ ڤیتامین دی بەکاری هێنین زۆر جار ئەو کەسانی کە ڤیتامین دیەکەیان زۆر زۆر کەمە ئەتوانم بڵێم لە خواردەوەیە سەرەتا بە دەرزی ڤیتامین دی دەست پێ ئەکەن بۆ هەفتەیەک بۆ دوو هەفتە پاشان ئێمە بۆیان ئەگۆڕین بە حەب حەبەکەش بۆ مانگێک بۆیان ئەنووسرێت و پاشان دووبارە پشکنین ئەکەنەوە ئینجا بڕیار ئەدرێ ئایا بەردەوام بن لەسەر ڤیتامین دیەکە یان نا. بە دڵنیاییەوە کاریگەری ڤیتامین دی لەسەر تەندروستی قژمان و پێستمان زۆر زۆرە بۆیە ئەگەر هەستت کرد قژ هەڵوەرینە زۆرە زۆر گرنگە کە پشکنین ئەنجام بدەیت چ ڤیتامین دی بە چ ڤیتامینەکانی تر بێت. ڕاستە زۆر گرنگە ڕۆژهات ئاماژە بۆ خاڵەیە کە زۆر زۆر گرنگە لێرە بۆمان دەرەکەوێت کە ڕاستە ئێمە ئەڵێین کەمی ڤیتامین دی هۆکارە بۆ هەڵوەرینی قژ هۆکارە هەندێک کات بۆ لاوازی ئێسکەکان، بەڵام مەرج نییە هەموو کاتێک کەمی ڤیتامین دی بێ، وەکو ڕۆشاد وتی گرنگە پێشەوە پشکنین ئەنجام بدرێ چونکە ئەکرێ هۆکارێکی تر بێ، بە نموونە گەر ئێمە لە پیاوانا باسی بکەین ڕۆشاد هەندێک لە پیاوان بەدەست هەڵوەرینی قژەوە ئەناڵێنن بەهۆی کێشە هۆرمۆنیەکانەوە، وەک ئەزانین هۆرمۆنی سەرەکی لە پیاوانا هۆرمۆنی تێستێسترۆنە، زۆر کات تێستێسترۆن ئەگۆڕێت بۆ فۆرمێکی دیکە کە پێی ئەوترێ دیهایدرۆتێستێسترۆن، دیهایدرۆتێستێسترۆن واتە تێستێسترۆنە بەڵام ئاوی لێکراوەتەوە بەهۆی ئیشی ئەنزیمەکانی جەستەوە ئاو لە تێستێسترۆن لێکرێتەوە کاتێک ئەم دیهایدرۆتێستێسترۆنە ئەنووسێت یاخود ئەڕوات بۆ لای سەلکی مووەکان بۆ لای ڕەگی مووەکان لەبەرئەوەی ئاوی پێوە نییە ئەچێت ئاوی سەلکی مووەکان ڕاکێشێ ڕۆشات ئاوەکە بۆ خۆی ئەگوازێتەوە بۆیە سەلکی مووەکە وشکە بێتەوە ئەمەش ئەبێتە هۆی هەڵوەرین جا لێرەیا کەسێک ئەگەر بۆ نموونە بەهۆی ئەمەوە قژی هەڵبوەرێ و بچێ ڤیتامین دی وەربگرێ بڵێ ئەلەند و ڕۆشاد وتویانە ڤیتامین دی بۆ قژ باشە بێگومان سوودی لێ نابینێ بۆیە گرنگە وەکو ڕۆشاد وتی سەرەتا پشکنینی تەواو بکەن دواتر بڕیار بەن لەوەی کە چ چارەسەرێک پێویستە و چ چارەسەرێک گونجاوە بۆتان. ڕاستە ئەو خاڵە زۆر گرنگ بوو باست کرد چونکە زۆر جار خەڵکە بینین ڤیتامینەکانی بەکار هێناوە ئەڵێ هیچ ئیسفادەم نەکردووە سێ مانگە بەکارێنم ئیسفادەم لێ نەکردووە لەبرەی تۆ هۆکاری سەرەکیەکەی قژ هەڵوەرینەکەو نەدۆزیوەتەوە بە دڵنیاییەوە بە ڤیتامینێک سوودی لێ وەرناگریت جا هەواڵێکی ترمان هەیە باس لە هێلکە ئەکەین ئەلەند سوودەکانی هێلکە لەسەر تەندروستی قژ، لەوانەیە ئێستا زۆرێکتان بڵێن باشە هێلکە پەیوەندی چیە بەسەر قژەوانە؟ بێئاگان لەوەی کە هێلکە یەکێکە لەو مادانەی کە زۆرترین بڕی ڤیتامینی بی حەوتی تیایە بایۆتین و خانمان ئەزانن کە بایۆتین یەکێکە لە ڤیتامینە سەرەکیەکان بۆ تەندروستکردن و بەهێزکردنی قژ. لەگەڵمان بن با بڕۆینە لای ناوەڕۆکی هەواڵەکە. توێژینەوەیەکی نوێ لە پەیمانگای زانستی خۆراک لە ئەڵمانیا دەریخستووە کە هێلکە یەکێکە لە باشترین و تەواوترین جۆرەکانی خۆراک بۆ پاراستن و گەشەی قژ. هێلکە تەنها سەرچاوەی پرۆتین نییە، بەڵکو کۆمەڵێک ماددەی تێدایە کە وەکو بلۆکی دروستکەری تاڵە قژەکان کاردەکەن، بەتایبەتی ماددەی بایۆتین، ڤیتامین بی حەوت، کە بۆ بەرهەمهێنانی کیراتین پێویستە. دکتۆر مایکڵ براون، پسپۆڕی خۆراکی کلینیکی لەم بارەیەوە دەڵێت، تاڵی قژ لە سەدا نەوەی لە پڕۆتینێک پێکهاتووە کە پێی دەوترێ کیراتین. خواردنی هێلکە هەموو ئەو ترشە ئەمینیانە بۆ جەستە دابین دەکات کە پێویستن بۆ دروستکردنی ئەم پڕۆتینە. جگە لەوەش زەردێنەی هێلکە دەوڵەمەندە بە لوتین کە یارمەتی شێدارکردنەوەی پێستی سەر و زیادکردنی درەوشانەوەی قژ دەدات. بەپێی ئەنجامەکانی توێژینەوەکە، هێلکە سەرچاوەیەکی دەوڵەمەندی زینک و سلینیۆمیشە کە دوو کانزای سەرەکین بۆ پاراستنی ڕەگەخانەکانی قژ لە تیاچوون. پزیشکان ئاماژە بەوە دەکەن کە کەمی بایۆتین دەبێتە هۆی هەڵوەرینی قژ و تەنکبوونی برۆکان و خواردنی تەنها یەک هێلکە لە ڕۆژێکدا دەتوانێت ڕێژەیەکی زۆر باش لەو پێویستییە پڕ بکاتەوە. خاڵێکی سەرنجڕاکێش کە توێژەران ئاماژەی پێدەکەن ئەوەیە، دەبێت هێلکەکە بە کوڵاوی بخورێت، چونکە هێلکەی خاو ماددەی ئیڤیدینی تێدایە کە ڕێگری دەکات لە مژینی بایۆتین لەلایەن جەستەوە. هەروەها جەخت دەکرێتەوە باشتر وایە هێلکە لەگەڵ سەوزەواتەکان بخورێت بۆ ئەوەی ڤیتامین سی ناو سەوزەکان یارمەتی مژینی ئاسنی ناو هێلکەکە بدات. ئەم سیستمە خۆراکیە سادەیە هەرزانترین و کاریگەرترین ڕێگەیە بۆ ئەوەی قژێکی پڕ و تەندروستت هەبێت بەبێ پەنابردن بۆ دەرمانە کیمیایە گرانبەهاکان. زۆر باشە بیەنە بەرچاوی خۆتان ئەگەر کرێکارێک بێوێت بینایەک دروست بکە یاخود دیوارە دروست بکە ئەم دیوارە لە کۆمەڵێک بلۆکی تر پێیەت کە بەیەکەوە دیوارێکمان بۆ دروست دەکەن ئەمەش ڕێک هاوشێوەی پڕۆتینەکانە حساب کەن پڕۆتینەکان دیوارەکەیە دیوارەکەیە کە دروست کراوە و ترشە ئەمینیەکانیش بلۆکەکانن کە ئەم دیوارەیان لێ پێکهێنراوە لێرە پێمان ئەڵێت کە بەهێزترین پڕۆتین بۆ قژ کیراتینە، کیراتینیش پێویستی بێگومان بە بلۆک هەیە بۆی کە دروست بکرێت بۆی کە خزمەتی تەواوی قژ بکات، ئەم ترشە ئەمینیانەش کە کیراتینی لێ دروست دەکرێت توێژینەوەکە ڕۆژهات پێمان ئەڵێت لە هێلکەیا بوونی هەیە، ئەمەش هەواڵێکی خۆشە هێلکە خواردنێکە لە هەموو ماڵێکا بەردەستە. ئەلەند خۆت هێلکە ئەخۆی؟ من زۆر زۆر حەزم لێی نییە ڕاستیەکەی بەڵام ئەیخۆم لەبەرەوەی کە سەرچاوەیەکی باشی پڕۆتینە و لەگەڵ یاری لەشجوانی و وەرزشەکانی ترا سوودی زۆری هەیە بۆیە بە گشتی باش ئەیخۆم. بڕواکەی من هەموو ڕۆژێ ئەیخۆم. هەموو ڕۆژێ لەبەرەوەی زۆر بەسوودە زۆر تامیشی خۆش نییە بەلامەوە بەڵام بەسوودە. لەگەڵ قژا بینە چۆنە؟ کێشەی قژ هەڵوەرینە هەیە؟ بە دڵنیاییەوە کێشەی قژ هەڵوەرینم هەیە، بەڵام ئێمە حاڵەتێکی تریشمان هەیە، هەڵوەرینی قژ تاوەکو 150 تاڵ لە ڕۆژێکیشا ئاساییە. بێگومان ئەوە ئاساییە. بە دڵنیاییەوە ئافرەتیش یانی بەردەوام ئێمە قژمان ئوتووەکەین و ئەنواع شامپۆ و کرێمات و شت بۆ قژمان بەکارێنین، بە دڵنیاییەوە هەڵوەرینمان ئەبێ بەس بەو ڕادە زۆرە نیە بڵێم هەراسانی کردووم. ئەوە هەواڵێکی من باشە. زۆر گرنگی بە خواردنی تەندروست ئەیەم ئەلەند. زۆر ڕاستە یانی بێگومان. بەردەوام سەوزە و میوەکان هێلکە ئەم شتانە ئەبێ دائیمەن لە ڕۆژانە لە خواردنما هەبێت. ئەوە خاڵێکی باشە بێگومان و بۆیە ئەو کەسانەی کە هێلکە ئەخۆن بێگومان مەترسی هەڵوەرینی قژ لەسەریان کەم ئەبێتەوە بەپێی ڕاستە. توێژینەوەکەمان. ئینجا هەواڵێکی تریشمان هەیە. حەزەکەم بە تایبەتی تۆ باسی بکەی چونکە وابزانم تۆ پێشتر کردوتە پلازما وایە؟ پلازمام کردووە ڕۆژ سوودی لێ یەکێک بوو لەو چارەسەرانەی بەڕاستی سوودم لێ بینی چونکە بە بۆماوەی لە ماڵی ئێمە هەڵوەرینی قژ بوونی هەیە بەڵێ. و من پێشتر ئەموت ڕەنگە سوودێکی وای نەبێت بەڵام لە دوای ئەوەی کە تاقیم کردەوە بۆم دەرکەوت کە زۆر منیش وەڵا زۆر حەزەکەم پلازما تاقی بکەمەوە بەڵام بەڕاستی تۆزێ ترسیشم بۆی هەیە بزانم لە داهاتووە جا لەگەڵمانا بن با بڕێنە لای ناوەڕۆکی هەواڵەکە. توێژینەوەیەکی فراوانی نێودەوڵەتی کە لە چەندین ناوەندی پزیشکی لە ئەوروپا ئەنجام دراوە، سەرکەوتنی گەورەی چارەسەری بە پلازمای دەوڵەمەند بە پەڕەکانی خوێن، PRP، بۆ گەڕاندنەوەی قژی هەڵوەریو سەلماندووە. ئەم تەکنۆلۆژیایە پشت بە خوێنی خودی کەسەکە دەبەستێت، کە تێیدا پلازماکە جیا دەکرێتەوە و دواتر بۆ ناو پێستی سەر بە دەرزی دەکرێتەوە. دکتۆرە لیندا سمیت، پسپۆڕی نەشتەرگەری و جوانکاری پێستە، ڕوونی دەکاتەوە کە پلازما دەوڵەمەندە بە فاکتەرەکانی گەشە، کاتێک ئێمە ئەم پلازمایە بۆ ناو پێستی سەر دەگوازینەوە، ڕاستەوخۆ دەبێتە هۆی چالاککردنەوەی خانە بنەڕەتییەکان و نۆژەنکردنەوەی شانە تێکچووەکان. ئەمە وەک ئەوە وایە پەین بدەیت لە زەوییەکی وشک. ڕەگی خانەکانی قژ دووبارە دەست دەکەنەوە بە بەرهەمهێنانی تاڵە قژی ئەستوور و بەهێز. بەپێی ئەنجامەکانی توێژینەوەکە، ئەو کەسانەی سێ بۆ چوار دانیشتنی PRP ئەنجام دەدەن، بە ڕێژەی 30% بۆ 40% چڕی قژیان زیاد دەکات. ئەم چارەسەرە بە تایبەتی بۆ ئەو کەسانە گونجاوە کە لە قۆناغەکانی سەرەتای هەڵوەریندان، یان تووشی تەنکبوونی قژی بۆماوەیی بوون. سوودە گەورەکەی PRP، پلازما، ئەوەیە کە هیچ کاردانەوەیەکی حەساسیەت دروست ناکا، چونکە مادەکە لە خوێنی خودی نەخۆشەکەوە وەرگیراوە. توێژینەوەکە ئاماژە بەوەش دەکات کە پرۆسەکە تەنها سی خولەک دەخایەنێت. سەرەتا بڕێکی کەم خوێن لە نەخۆشەکە وەردەگیرێت، پاشان لە ئامێری سەنتەرفیوجەوانە دەخولێندرێتەوە بۆ جیاکردنەوەی پلازماکەی و لە کۆتاییدا بە دەرزی زۆر ورد دەکرێتە ناو ئەو شوێنانەی قژیان کە کەم کە کێشەکەی تیایە. پزیشکان ئامۆژگاری دەکەن کە دوای ئەنجامدانی ئەم پرۆسەیە پێویستە نەخۆش بۆ ماوەی 24 کاتژمێر سەری نەشوات و دوور بکەوێتەوە لە بەکارهێنانی مادە کیمیایەکان تاوەکو فاکتەرەکانی گەشە بە تەواوی کاری خۆیان لەناو ڕەنگی قژەکەدا دەکەن. کەواتە بۆمان دەرکەوت کە پلازما سوودێکی زۆری هەیە، زۆرێک لە کەسان بۆ دەموچاویان کردویانە، بەڵام بۆ قژیش بەپێی توێژینەوەکان کاریگەریەکی ئەرێنی زۆر باش دروست ئەکا بە تایبەتی بۆ هەڵوەرین. جا وچانێکی کورد و دەگەڕێینەوە لاتان. دووبارە سڵاوتان لێبێت لەگەڵتان بەردەوامین لە تەوەری ئەمڕۆمان باسی هەڵوەرینی قژەکەین بۆ مەبەستە میوانداری بەڕێز دکتۆر نارین یوسف پسپۆڕی نەخۆشیەکانی پێست و جوانکاری و لەیزەرمان کردووە دکتۆر گیان بەخێربێی. زۆر سپاس. دکتۆر وەک ئەزانی کە هەڵوەرینی قژ حاڵەتێکی باوە لە سەرەتاوە ئەمەوێ بەوە دەست پێکەم کە ستانداردی هەڵوەرینی قژ لە شەو و ڕۆژێکا چەنە؟ لە ڕاستیدا پێش ئەوەی کە لە هەڵوەرینی قژ تێبگەین پێویستە لە سوڕی قۆناغەکانی قژ تێبگەین کە خۆی قۆناغەکانی قژ لە سێ قۆناغایە قۆناغی گەشە کە ئەمە دوو بۆ سێ ساڵە خانێت تەمەنی سێ ساڵە قۆناغی resting phase ی پێودرێت کە پشودانە قژەکە ئەمە ماوەی سێ مانە خایەنێ قۆناغی کەوتنی قژەکە کە ئەمە ماوەکەی دوو هەفتەیە. لە کەسێکی ئاساییدا کە هیچ نەخۆشییەکی نەبێت لە سا 80 بۆ 85 قژەکە لە قۆناغی گەشەدایە لە سا دە بۆ پانزەی لە قۆناغی resting ایە لە سا یەک کەمتری لە قۆناغی کەوتنایە بۆیە ئەگەر بە نزیکەی دابنرێت کە تاڵەکانی قژ بە 100 هەزار دانراوە کە لە ڕۆژانە لە سا یەک واتا 100 بۆ 150 تاڵ شتێکی normal ە کە بوەرێ بەدەر لەوە ئەگەر زیاتر بێت کەسەکە هەست بە وەرینێکی زۆر بکات و هەست بە تەنک بوونەوە و بەتاڵبوونی هەندێک ناوچە بکا ئەو کاتە پێویستی بە پزیشکی پسپۆڕ هەیە نیشان باشە بکرێت. دکتۆرە ئەو هۆکارانە چین کە کاریگەری لەسەر ئەم قۆناغانەی گەشەی قژ هەیە وای لێ ئەکا زووتر هەڵبوەرێ بە تایبەت لە خانمانا کە ئێمە ڤێر و مجەیف و ئەم شتانە زۆر بەکارەهێنین؟ بەڵێ لە ڕاستیدا کۆ هۆکارەکان زۆرن بەڵام لە باوترین هۆکارەکانی قژوەرین جۆرێکمان هەیە physiological ی پێ ئەوترێ ئەم ئەمە کۆمەڵی هۆکار هەیە کەوا ئەکا کە قژەکە بچێتە حاڵەتی resting ەوە با بچێت حاڵەتی پشودانەوە کە سێ مانگ لە دوای ئەم هۆکارانە کەسەکە هەست بە هەڵوەرینی زۆر زۆر ئەکا ئەو هۆکارانەش بۆ نمونە تێکچوونی هۆرمۆنەکانە لە غودەیا بەرزی و نزمی غودە ئەیکات لە خانماندا لە دوای مناڵ بوون وە هەروەها تایەکی بەرز بێت یاخود کەسەکە ئەنفلۆزایەکی قورس ئەگرێت زۆربەی کات لە دوای کۆرۆناکە کەسەکان ئەوانی کە زۆر بە قورسی گرتیان هەست بە هەڵوەرینێکی زۆریان کرد دوای دوو سێ مانگ هەروەها بەکارهێنانی هەندێک دەرمانەکان ئەوە ئەکات و ئەوانی کە ڕژێمێکی زۆر قورسەکەن keto diet ەکەن یا ئەوانی کە بڕینی گەدەیان کردووە و دەرزی دابەزاندنی کێشەکانیان کردووە ئەمانە وا ئەکا کە کۆمەڵە ڤیتامین و کانزاکانیان کەم بێتەوە مادەی ئاسن و ڤیتامین و ئەمانە ئەمانە هۆکارن بۆ هەڵوەرین. هەروەها هۆکارەکانی کەش هۆکاری هۆرمۆناتە کە ئەمەش یەکێکە لە هۆکارە باوەکان. دکتۆرە پێش ئەوەی باسی هۆرمۆناتەکە بکەین ئەم هۆکارانەی تر کە بەهۆی نەخۆشیەکەوە یان دەرمانێکەوە بووە لەگەڵ نەمانی هۆکارەکە هەڵوەرینەکە کۆتاییەت؟ بەڵێ ئەمە کاتیە لە زۆربەی کاتا دوو بۆ سێ مانە خایەنێ و لەگەڵ نەمانی سەبەبەکە بە شێوەیەک خۆی بە ناوی فسیۆلۆجیەوەیە نامێنێت هەڵوەرینەکە. زۆر باشە دکتۆر نوێترین تەکنیکەکان بۆ ڕێگری کردن لە قژ هەڵوەرین چین لە ئێستایا؟ لە ڕاستیا خۆی ئەو جۆرە هەڵوەرینەی کە وتمان فسیۆلۆجیە بە پێی سەبەبەکەی پێویستە دیاری بکرێ و نیشانە بکرێ و چارەسەر وەربگرێ جۆری هەڵوەرینەکەی کە کە زۆرتر بە بۆنەی هۆرمۆناتەوەیە بەشێکی زۆری بۆماوەییە جیناتە ئەمە ئەو دەرمانانەی کە لان ڕێکخراوی خۆراک و دەرمانەوە تا ئێستا کە ڕێگە پێدراوە دەرمانی مینۆکسیدیلە بە شێوەی سپرا کە دوو percent و پێنج percent ی هەیە و دەرمانی فینسترایدە کە ئەم حەبە ئەبێ لەژێر چاودێری پزیشکی پسپۆڕا وەربگیرێ و بەداخەوە هەردوو دەرمانەکە پێویستە ئەگەر کەسەکە بیەوێت بەردەوام چارەسەر بێت بێت بەردەوام بێت لە چارەسەرەکە لەگەڵ وەستانی دەرمانەکە هەڵوەرینەکە دەست پێ ئەکاتەوە بێجگە لەو ڕێکا ئەوانە ڕێکارەکان هەن کە لە کلینیکا ئەنجام ئەدرێت پلازما کە سەلامەتترینیانە و توان بڵم کۆنترینیانە کە بەکاردەهێنرێ ئەم داهێنانە تازانەش کە هەیە exosome meso ئەمانەش چارەسەرێکی زۆر باشن بۆ ڕوتانەوەی قژ و. دکتۆرە کەواتە چارەسەری بنبڕ نییە بۆ هەڵوەرینی قژ تەنها دواخستنی پرۆسەکە یاخود کەمکردنەوەیەتی؟ لە ڕاستیا ئەگەر هۆکارەکە بۆ ماوەیی بێ بنبڕکردنی نییە تەنها ئەوەیە کە ئەتواندرێت کەم بکرێتەوە حاڵەتەکە و دوا بخرێت پرۆسەکە. بەڵێ زۆر باشە. زۆر باشە کەواتە دکتۆرە لێرە ئەگەر کەسێک کێشەی بۆماوەیی هەبێت بۆی بۆماوەی و قژی هەڵبوەرێ چی بکا باشە یاخود ئەگەر بڵێین بۆ نمونە چارەسەرەکانی وەک پلازما و exosome و ئەو بابەتانە سوودی ئەبێ بۆ ئەو کەسانە؟ بەڵێ ئەو کەسانەی کە هەڵوەرینی بۆماوەییان هەیە پێویستە لە پیاواندا عادەتەن لە دوای 20 ساڵیەوە دەست پێ ئەکا سپرای minoxidil مەفروزە بەکار بهێنرێ بە بەردەوامی ئەنی ئەم کەسە پێویستە لێی دانەبڕێت ئەگەر بێوێ و هەروەها کردنی پلازما بێ meso بێت ئەمانی کە هەیە سێ بۆ چوار جار جەلسەیەک لە ساڵێکا پێویستە بۆ ئەوەی کەوا ئەو قژە بەهێز بکرێت ڕەگی مووەکە ژیان خواردنێکی تەندروست بابەتی پرۆتینات و ئەمانی کە مەفروزە ڤیتامین دیەکی باش وەربگرێ دوورکەوتنەوە لەو مادانەی کە ئەبێتە هۆی تێکشکانی بۆندی قژەکە لە ئافرەتاندا لە ئوتووە لە ڤێرە لە کێراتینە ئەمانی بۆ خاوکردنەوە بەکارەهێنرێن ئەمانە کاریگەریەکی زۆر خراپی ئەبێ لەسەر قژەکە. باشە دکتۆرە پرسیارێکم هەیە ئەمە باسمان لە بەکارهێنانی ڤیتامین دی کرد بۆ هەڵوەرینی قژ زۆر جار کەسەکە ئەڵێ سوودم لێ نەبینیوە لەبەری خۆی هۆکارەکەی هەڵوەرینی قژ نەبوو بڵین کەمی ڤیتامین دی نەبووە بەڵام حاڵەتێکی تر هەیە زۆر ئەیبینین ئەو supplement انە وەرئەگرن ئەو تەواوکەرە خۆراکیانەی کە بۆ ئافرەتی دووگیان نووسراوە ئەڵێ من بەوە سوودم لێ بینیوە ئایا ئەم ڕێگەیە دروستە بەبێ گەڕانەوە بۆ لای پزیشک supplement ە وەربگرێ کە لە ئەساسا بۆ کەسێکی ئاسایی دروست نەکراوە؟ لە ڕاستیا هەموو ئەمانە پێویستە لە ژێر چاودێری پزیشکا بێت ئەگەر بە ئەو مادانە کە چ بایۆتینی تیابێ زینکی تیابێ ڤیتامین دی تیابێ مادەی ئاسنەکانی تیابێ ڕاستە مقەویە بۆ ئەو کەسانە باشە کە ئەگەر کەمی ئەو مادەی هەبێت پێویستە پشکنین بکرێ ئەگەر نا هیچ زیان ئیسفادەی لێ ناکات و بگرە لەنگە زیانیشی پێ بگەیەنێت. زۆر باشە. بێگومان ڕاستە دکتۆر باسی پلازما و باسی exosome ی شتێک کرد پێمان بڵێ کە میکانیزمی ئیشکردنی پلازما و exosome لەسەر قژ چییە و تا چەندێک پێویستە ئەمە دووبارە بکرێتەوە؟ لە ڕاستیا پلازما کە ئەم خوێنە وەرئەگیرێ لە کەسەکە ئەم پلازمایە دەوڵەمەندە بە پەڕەکانی خوێن کاتێک کە بەکار دەهێنرێت دەبێتە هۆی ئەوەی کەوا سوڕی خوێن بۆ سەلکی مووەکە زیا ئەکات بەهێزبوونی تاڵەکانی قژ و کەمکردنەوەی وەرینەکە زۆر ئیسفادەی هەیە exosome یش بە هەمان شێوە کۆمەڵێ تەنۆلکەن کە مادەی پرۆتینات و فاکتەری گەشەکان ئەگەیەنێ بە سەلکی مووەکان، ئەمەش بە هەمان شێوە کاریگەریەکی زۆر باشی هەیە لە هەڵوەرینی قژا. ئەمانە پێویستە بەپێی کەسەکە ئەگۆڕێ، بەڵام سێ بۆ پێنج جەلسە کە نێوانی جەلسەکان سێ بۆ چوار هەفتە بێت لە سەرەتادا پێویستە. بەڵێ. دکتۆرە ئێمە زۆر جار وەرزشوانان ئەبینین هەڵوەرینی قژیان زۆرە ئەتوانم بڵێم تا ڕادەیەکی زۆر قژیان هەر پێوە نەماوە ئایا هۆکارەکەی هی ئەو هۆرمۆنە دەستکردانەیە بەکاری ئەهێنن یاخود وەرنەگرتنی تاوکەری خۆراکی پێویستە لە بەرۆی ئەم بڵێ تونەڵی جەستەی جیاوازە لە کەسێکی ئاسایی لە ڕووی وزە و بەکارهێنانەوە. ڕاستە لە ڕاستیا ئەو هۆرمۆنە دەستکردانەی کە وەرزشەوانەکان بەکاریێنن زۆربەی anabolic steroid ەکانن کە ئەمە کاریگەریەکی زۆر خراپی هەیە کە ئەگۆڕێت ئەم هۆرمۆنە بۆ dihydrotestosterone کە ئەمە لەو کەسانەی کەوا جینات بۆ ماوەیی هەیانە و قژوەرینیان هەیە کاریگەرەکەی زۆر خراپتر ئەبێت ئەبێتە هۆی ئەوەی کە هەڵوەرینەکە زۆر زیاد بکا و زۆربەی وەرزشەوانیانیش کاتێک کە جاری وایە هێلکە مەسەلەن بە کاڵی ئەخۆن و ئەوانە ئەبێتە هۆی کەم بوونەوەی مادەی بایۆتین و ئەمانە ئەمەش کاریگەریەکی زۆری ئەبێ لەسەر هەڵوەرینی قژەکە زیاد کەواتە بکا. ئەگەر کەسێک بە بۆماوەیی کێشەی نەبێ بەو ڕادەیە کاریگەری لەسەر دروست ناکا؟ کەمترێکە کاریگەریەکە بەڵێ. زۆر باشە. زۆر باشە دکتۆرە بەگشتی با باسێکی ڤیتامینەکانیش بکەین کام ڤیتامینانەن کە ئەگەر بێت و لە جەستەیا کەم بنەوە و ڕێژەیان کەم بێتەوە ئەبێتە هۆی قژهەڵوەرین؟ لە ڕاستیا ڤیتامینەکان و کانزاکان بەشێکی زۆر کاریگەریان هەیە لەسەر قژ بە تایبەتی مادەی ئاسن کاریگەریەکی زۆری هەیە ڤیتامین دی و هەروەها بایۆتین کە ڤیتامین بی حەوتە ئەمانە زۆر کاریگەریان هەیە لەسەر قژ هەڵوەرین کە ئەگەر بێت و کەم بێت تەبعەن ئەبێتە هۆی لاوازی ڕەگی مووەکە ئەمەش زیا ئەکا هەڵوەرینەکە بەڵام ڤیتامین دی و هەروەها بایۆتین ئەتوانین بەشێکی زۆری لە خواردنەوە وەربگرین ڤیتامین دی لە خۆرەوە وەربگرین بەڵام پێویستە ئەگەر کەسەکە یانی ئەم کەمی ئەمانی هەبوو پشکنینی بۆ بکا بەبێ گەڕانەوە بۆ پزیشک نابێ لە خۆیەوە وەری بگرێت هیچ دەرمانێک لەمانە. باشە کەسێک ئەگەر کەمی ڤیتامینەکانی هەبێت بەڵێ. ئەکرێ سوود لە پلازما یا لە exosome ببینێ بۆ ڕاگرتنی قژ یاخود سەرەتا ئەبێت کە کەمی ڤیتامینەکەی چارەسەر بکرێ؟ لە ڕاستیا هەردووکیان تەواوکەرن یانی پێویستە کەسەکە ئەگەر پشکنینەکەی ڤیتامین دی کەم بوو پێویستە یانی ئەوەش وەربگرێ ڤیتامین دیەکە و پلازماکە بە دڵنیاییەوە سوودی لێ ئەبینێت کە بۆ ئەو حاڵەتە. زۆر باش. دکتۆرە شامپۆمان زۆرە لە دەرمانخانەکانا بۆ مەبەستی هەڵوەرینی قژ بەکارئەهێنرێت بەڵێ. زۆر جار ئەتوانم بڵێم لە دەرەوەی دەرمانخانەکانیشا یانی شامپۆ هەیە ناچێتە بابی دێرمۆکۆزمەتیکەوە کۆزمەتیکەکە ئایا شامپۆ بە تەنیا خۆی ئەتوانێ کاریگەری هەبێت لەسەر هەڵوەرینی قژ؟ لە ڕاستیا شامپۆ باشە زۆر ینی ئەگەر شامپۆکەت کوالیتیەکی باش بێت بەڵام کاریگەریەکی تەنهای نابێت بە تەنها ئەگەر بەکار بهێنرێت لەسەر هەڵوەرینی قژ ئەو شامپۆیانی کە مادەی مینۆکسیدیلیان تێدایە باشن بۆ هەڵوەرین بەڵام ئەوانیش ئەبێت لەگەڵ شتی ترا بەکاربهێنرێت لەگەڵ سپراکە بەکاربهێنرێت لەگەڵ پلازما بەکاربهێنرێت بە تەنها کاریگەریەکی ئەوتۆی نابێت شامپۆ. کەواتە بە تەنیا شامپۆیەک ناتوانین بڵێین چارەسەری هەڵوەرینەکەمان بۆ کات چونکە زۆر جار کەسێک ئەڵێ یەک شامپۆم بەرە با هەڵوەرینی قژم چارەسەر زۆر زەحمەتە نەوەڵا ناتواندرێت بە شامپۆ بە تەنها ئەو کاریگەری نابێت. زۆر باشە دکتۆرە کاتێکی کەمان ماوە بەرنامەکە حەزەکەم هەندێک شتی سادەی ژیانی هاوڵاتیان باس بکەین کە پەیوەندی بە شێوازی ژیانیانەوە هەبێ بە نمونە شۆردنی قژ تا چەندێک دروستە کە هەموو ڕۆژێک کەسێک قژی بشوا یاخود سەری بشوا ئایا ئەمە بۆ قژەکە باشە یاخود زەرەری پێگەینێ وە گەر خراپیشە هەفتانە چەند جار سەر بشۆرێ باشە؟ لە ڕاستیا شتنی قژ بەپێی جۆری قژەکە ئەگۆڕێت ئەو کەسانەی کە قژیان وشکە لە هەفتەی دوو جار زیاتر پێویست ناکا بیشۆن ئەوانەی کە چەوریشن ڕۆژ نا ڕۆژێک کافیە بۆ ئەوەی بشۆرێت چونکە زۆر شتنی قژەکەش ئەبێتە هۆی وشکبوونەوەی قژەکە وشکبوونەوەکەش ئەبێتە هۆی تێکشکانی تاڵەکانی قژەکە و هەڵورینەکە زیاتر ئەکات. ئێ دکتۆرە باست لە قژی چەور کرد بەڵێ. جا من خۆم یەکێکم لەو کەسانەی کە قژم زۆر زۆر چەورە بەڕاستی بەڵێ. ئایا قژی چەور هۆکارێکی لاوەکی گرنگی هەیە لە پشتیەوە یاخود تەنها بە گۆڕینی شامپۆکە یان شێوازی قژشتنەکە ئەتوانین چارەسەری بکەین؟ بەپێی جۆرەکە ئەگۆڕێت یانی جۆرمان هەیە بەڵێ بەهۆی ئەو بەکتریایی کە پتریاسی پێ ئەوترێت ئەو جۆرە بەکتریایە کە لەسەری گەشە ئەکا بەڵێ ئەو جۆرە هەمانە بەپێی دەرەجەکەی ئەگۆڕێت هەندێک جار هەندێک کەسیش هەیە کە بە خۆی بە وراسی شێوەی قژی چەورە ئەمە هیچ ینی پێوەست نییە بە هیچ نەخۆشیەکەەوە بڵێ بەدەر لە دکتۆرە زۆر کەسە بینین ئەڵێ حەبی زیپکە هەیە حەبە سوورەکە ئایزۆتینۆی نەخۆم بەوە چەوری قژم کۆنترۆڵ بووە بەڵام لە هەمان کاتا ئەتوانم بڵێم زۆر کەسیش وتێتی تووشی هەڵوەرینی قژ بووم پێی ئایا بەکارهێنانی ئەم حەبە بۆ کۆنترۆڵکردنی چەوری بێخی سەر ئەتوانم بڵێم ینی باشە یان بەبێ پزیشک ئەکرێ ئەم شتە بکرێت؟ لە ڕاستیا حەبە سوورەکە یەکێکە لەو حەبانەی کە زۆر باشە بۆ ئەو کەسانەی کە زیپکەیەکی زۆریان هەیە بەڵام لەبێت لەژێر چاودێری پزیشکا بێت و ئەم حاڵەتە بەکار ناهێنرێ بۆ ئەوەی کەمکردنەوەی چەوری سەر بێت خۆی یەکێکە لە هۆکارە باوەکانی قژوەرین کاتێک ئەو کەسانەی کە زیپکەیان هەیە و بەکاریهێنن بۆ فەترەی چوار مان و شەش مان زۆر سەب ئەوە ئەکا کەوا قژی کەسەکە بوەرێ لەبەر ئەوە ئەمە بەکار ناهێنرێ بۆ کەمکردنەوە یعنی لەلایەن ڕێکخراوی خۆراک و دەرمانەوە ڕاستە ئەمە ڕێگە پێدراوە بۆ بۆ زیپکە و بۆ ئەمە کاریگەریەکەی میکانیزمەکەی وا ئیشەکا کە چەوریەکان کەم بکاتەوە بەڵام ئەم ڕێگە پێدراو نییە بۆ ئەوە بەکار بهێنرێ بۆ ئەو حاڵەتە. باشە دکتۆرە derma roller ئەگەر باسێکی derma roller مان بۆ بکەی derma roller وەک ئەزانین کە ئاسان بەردەستە و زۆرێک لە چارەخوازانیش لە ماڵەوە لایانە جا شێوازی دروستی بەکارهێنانی derma roller چییە و چۆن سوودمان پێگەیەنێ و ئایا پاک ڕانەگرتنی ئەو needle ە وردانەی derma roller ە کە ئەکرێت تووشی هەوکردنمان بکا؟ بەڵێ derma roller کە ئەمە ئەتواندرێت لە ماڵەوە بەکار بهێنرێت بەڵام ئایا بە تەنها ئەتوانم بڵێم سوڕی خوێن چالاک ئەکا ڕەنگە بۆ ڕەگی مووەکان بەڵام بە تەنها ئەنجام بدرێت کاریگەریەکەی بەو شێوەیە نییە و زۆر گرنگە پاک و خاوێنەکەی بەڵێ یەکێکە لە هۆکارەکانی بۆ ئەوەی کەوا بەکتریا هەڵبگرێت و ببێتە هۆی ئەوەی کە ڕەگی مووەکە ئیلتیهاب بکات. جا ئەی شێوازی دروستی بەکارهێنانی چۆنە؟ چونکە هەنێ کەسم بینیوە دکتۆرە زیاد لە پێویست پێستی سەرەکەی پێ ئەڕوشێنن بە جۆرێک لە جۆرەکان زیاد لە پێویست خوێنی لێت ئایا ئەمە دروستە؟ نە بە دڵنیاییەوە ئەمە بریناری ئەکات ڕەگی مووەکە زۆر هەندێ جاریش برینەکە لەوانەیە کە شوێنەکەی زۆر ئەزێت بات و مووە ئەزێت بات سەلکی مووەکە ئەزێت با پێویستە زۆر بە شێوەیەکی سەتحی بەکار بهێنرێت و هەروەها ئەبێ هەموو جارێک پاک بکرێتەوە بە مادەی کحول و یانی بە مادەی ئایۆدین بێ یان کحول بێ پێویستە پاک بکرێتەوە کە پێش ئەوەی بەکار بهێنرێتەوە جارێکی تر. زۆر باشە دکتۆرە ئەی پرسیارێکم هەیە لەسەر شێوازی داهێنانی قژ. ئایا قژ بە تەڕی دابهێنرێ یاخود بە وشکی لە خوارەوە دەست پێ بکەین لە بەشی سەرەوەی قژەکە دەست پێ بکەین؟ دروستترین شێواز بۆ داهێنانی قژ بۆ ئەوەی تووشی هەڵوەرین و پچڕانی تاڵەکان نەبێت چییە؟ لە ڕاستیا داهێنانی قژ زۆربەی کەس وا هەست دەکات کە بە تەڕی ڕەنگە باشتر بێ بەڵام ئەمە بەم شێوەیە داهێنانەکەی وا هەست دەکەیت بۆندەکان لەو کاتەیا لاوازتر ئەبێت تێکشکانی قژەکە زۆر زیاتر ئەبێ بە هەمان شێوە نابێ هەموو قژەکە وشک بووبێتەوە و ئەوە ببێ ئەتوانم بڵێم لە سا شەستی قژەکە وشک بووبێتەوە ئەتواندرێ شێیەک تیا بمێنرێ دابهێندرێ و داهێنان پێویستە لە خوارەوەی ببێ نەک لە بڵێین لە بێخی سەرەکەوە بێت. بەڵێ. کەواتە گرنگە چارەخوازان ئەوە بزانن باشتر وایە بە نموونە گەر مجەیفە بەکار هات بەر پێستی سەرەکە نەکەوێت. بە تەئکید بەڵێ. دکتۆرە هەندێ توێژینەوەشم خوێندەوە ئەیانوت جێڵ و واکس و کرێم و ئەوانەی کە زیاتر لە ناو پیاوانا بەکار بەڵێ. دێنرێ ئەڵێن ئەگەر نەدرێ لە پێستی سەرەکە و تەنها لە بەشی سەرەوەی قژ بدرێت ئەوە کێشەیەکی وا دروست ناکا ئەمە ڕاستە؟ لە ڕاستیا بەڵێ ئەگەر کاریگەریەکەی ئەتوانم بڵێم کەمترێکە وەک لەوەی کە بدرێ لە بێخی سەرەکە بەڵام هەمان شێوە ئەوەش یانی وا ئەکا کەوا بۆندی قژەکە ئەزێتی ببێ بگات و وشک بوونەوەی قژەکە بکا بەڵام کاریگەریەکەی کەمترە وەک لەوەی بدرێ لە بێخی سەرەکە. زۆر باشە دکتۆرە ئەگەر کۆتا پرسیاری خۆمە لێ بکەم ئامۆژگاریت چییە بۆ ئەو کەسانەی کە قژیان هەڵئەوەرێت چی بکەن بۆ ئەوەی چارەسەری ئەم هەڵوەرینە بکەن؟ لە کوێوە دەست پێ بکەن؟ لە ڕاستیا هەڵوەرین وتمان بەپێی سەبەبەکەی ئەگۆڕێت، کەسەکە ئەگەر سەرەتا دەستی پێ کردبێ بە هەڵوەرین پێویستە لە بچێتە لای پزیشکی پسپۆر چەند پرسیارێکی لێ بکرێت هەندێ جار پشکنینی پێویست بێ بەپێی جۆرەکەی پێویستە لە ژێر چاودێری پزیشکا چارەسەر وەربگرێ ئەو کەسانەشی هەڵوەرینی بۆ ماوەییان هەیە ئەبێت وتمان سپرای مینۆکسیدیل بەکاربهێنن بەردەوام بن لەسەری ئەوە نابێ دابڕانی لەگەڵا بێ وە هەروەها بۆ بەهێزکردنی قژەکانیان ناوبەناو exosome بێ، meso بێ، پلازما بێ، ساڵانە سێ بۆ چوار جەلسە ئەمانە بکەن وە هەروەها شێوازێکی ژیانێکی تەندروست و خواردنی پڕ لە پڕۆتین و ڤیتامیناتەکان. زۆر باشە دکتۆر نارین یوسف زۆر سپاس کە ئەمشەو لەگەڵمانا بووی زۆر هیوادارم سپاس قسەکانت سوودیان بۆ ئەو کەسانە هەبێ کە بەدەست هەڵوەرینی قژەوە ناڵێنن زۆر ئێمەش سپاس دکتۆرە. بەم شێوەیە گەیشتینە کۆتایی بەرنامەکە و هیچمان نەما و تا بەرنامەیەکی تر خواتان لەگەڵ. خواتان لەگەڵ.